لە ڕۆژی پاراستنی ژینگە لە شاری سلێمانی چەند چالاکیەک بەڕێوە چوو. بەشێک لە ڕێکخراوەکانی ژینگە لە بەردەم نووسینگەی پەرلەمان بە کۆکردنەوەی ئیمزای 100 کەس لەسەر شوشەی فرێدراو کە وەکو پشتگیریەک لە پاراستنی ژینگە ئەنجامدراو. بەشێکی تریش لە ڕێکخراوەکان و کۆمپانیەکانی پاکەرەوە نێو شاریان لە پاژماوەی فرێدرا و پاک کردەوە. ئەم دەکرێت بە جۆرێک لە جۆرەکان لە ڕێگەی کەرەستەیەکەوە یان لە ڕێگەی پێداویستیەکەوە کە گوزارشت لە نوێنەرایەتی ئەو 1000 کەسەیە بکا کە ئێمە ئێستا ئیمزاکانیانمان وەرگرتووە لەسەر 500 بتڵ و 500 ئینجانە دامان ناوە کە داوای پارێزگاری و داوای گەشەپێدانی ژینگەی باشووری کوردستان دەکەن. ئەمەش فۆرمێکی نوێ لە کارکردنی ژینگەی. کۆمپانیاکی پاکەرەوە لە نێو سەنتەری پارێزگای سلێمانی بەڕازاندنەوەی ئۆتۆمبیلەکانیان و تابەشکردنی ئەلاگەی خۆڵ بەسەر دوکاندار و هاوڵاتیاندا پشتگیری خۆیان لە ڕۆژی ژینگە دووپات دەکەنەوە. ئەندامێکی پەرلەمانیش دەڵێت پێویستە هەرچی زووە کۆمپانیای گەورەی ریسایکلین لە شارەکاندا دروست بکرێت تا چیتر ژینگە لە پاژماوە زیانبەخشەکانی پڕ نەکرێت و سوودێکی گەورەش بە دووبارە بەکارهێنانەوەی مادە زیانبەخشەکان بە کۆمەڵگە بگەێنن. لە هەرێمی کوردستانیشان مەسەلەی پاڵاوگەکان و مەسەلەی کارگەکان کە بەشی زۆریان بەداخەوە فیلتەرێشنیان نییە بۆ ئەو دووکەڵی کە یەکەن بە ئاسمانە. بۆیە ئەم مەسەلەیە دەبێت بەبێ ئەوەی لایانی حیزبی لایانی شخصی لایانی هیچ کەسێک لە بەرچاوجیە دەبێت سزا یاسا بەسەر هەموو کەسێکا جێبەجێ کرێ و ئەمە ئەرشێکی سەرەکی ئەبێ بۆ لەمە دووە کە یارمەتی دەردەبێ لە مەسەلەی ئەو کەمکردنەوەی ئەو مەترسیانەی لەسەر ژینگەی هەرێمی کوردستان هەیە. زائیدەن مەسەلەی ڕوبەری سەوزایی بەستاندارکردنی ڕوبەری سەوزایی کە ئێستاکە پێ بداچوونەکانی ئێمە بەشێک لە بەخشەکانی سلێمانی لە بەرامبەر هەڕەشەی وشکبوون و لە ناوچوونان. ئەمە کۆمپانیا شکار بۆ پاکخاوی ناوەندی شار ئەمڕۆ ساین بە چەند بەرنامەیەک وەکو دابەشکردنی عەلاگەی باتری سوتا و مۆبایلی سوتاوانە بۆی لە خۆڵ و خاشاک جا بکرێتەوە و دابەشکردنی گوڵ و گوڵزار و وەشەڵڵا هەرێمی کوردستان بێتە وڵاتێکی سەوز و باکتر و جوانتریش. بۆ ئەم ساڵ ڕێکخراوەکانی بواری ژینگە زیاتر وریابوونەتەوە لە هۆشیاری پێدانی هاوڵاتیان لە شێواندنی ژینگەی کوردستان. پێدەچێت ئیدی هاوڵاتیانیش لەوە تێگەیشت بێتن ژینگەیەکی پاک ژیانێکی تەندروستیان پێدابەخشێت. بڵاوبوونەوە و زۆربوونی نەخۆشیەکانیش ڕەنگە بەشێک بێت لەو مەترسیانەی سەریان. ڕامێ عوسمان، کەناڵی ئاسمانی پێام، سلێمانی.